سڵاو لە بینەرانی بەڕێزی کەناڵی BK Four ئەمڕۆ هاتوومەتە لای زۆر بەڕێز کاک حاجی عەدنان خاوەنی بەمۆ Traveling بزانین لە ئێستاە خەڵک سەفەرەکات بۆ کوردستان لە مانگی حوتا و school holiday ە بزانین ئامۆژگاری و ڕێنمویی چییە بۆ ئەو بینەر و بیسەرانەی کەناڵی BK Four و کە ئەم ڤیدیۆیش دەبینن فەرموو کاک حاجی سڵاو لێ بێ. بە ناوی خوای گەورە و میهرەبان بەخێراتنی کەناڵی BK Four و بەتایبەتی جەنابی کاک ڕزگار ئەکەم خۆشحاڵ بووم بەخێر بێن سەرچاوم سەرسەرم ئەوی کە هەبێت لە ئێستادا بۆ گرنگ بێ بۆ ئەو خۆشەویستانی کە ئەیانەوێت سەفەر کەن بۆ هاوین چونکە ئێستا زۆربەی خەڵک ئەوانەی بەتایبەتی کەوا خاوەن مناڵن ئەوانەی کەوا چاوەڕێی school holiday ەکەن ئەوەی کە گرنگ بێ بەلامانەوە بە خەڵکی بڵێن و بە خەڵکی پێ وشیار کەینەوە و پێ ئاگادار کەینەوە گرنگ ئەوەیە ئەوانەی کە تکتیان بڕی بێت پێشتر in advance شتێکی باشیان کردووە لە وەختی هەرزانە کڕیوانە دەستخۆشیان لێ یەکەم چونکە گرنگە ئێستا لەم ساڵانەی دواییدا خەڵک ئەزانێ کەی school holiday ە کەی عوتڵە هەیە کەی ئەوانە هەیە پێشوەخت تکت ئەکڕێ و تکتی هەرزان ئەکڕێ لە هەمووی گرنگتر بۆ ئەو خۆشەویستانی کە تکتیان کڕیوە و بڕیوە و حازرن بۆ ئامادەکردن دوو شت زۆر زۆر گرنگە یەکەم پاسپۆرتەکانیان ئەبێ لە شەش مانگ کەمتری تیا نەمابێ کە سەفەری پێیەکەن پاشان کە ئەڕۆن بۆ مەتار ئەبێ چوار سەعات زووتر لەوێ بن لە ڕۆشتنیانە و لە گەڕانەوەشیانە چونکە load ێکی زۆر زۆر هەیە لەسەر هەموو مەتارەکان security check ێکی زۆر هەیە سەرێکی دوور و درێژ هەیە long queue هەیە لەبەرەوە چوار سەعات من ئامۆژگاری هەموو خۆشەویستانی ئەکەم ئەوانەی کە تکتیان کڕیوە لەسەر ئۆنلاین لە ئایجنسیەکان ئامۆژگاریان ئەکەم کە چوار سەعات زووتر لە فڕۆکەخانە واتە مەتار حازر بن و پاسپۆرتەکانیشیان بیر نەچێت لە ڕێگا کە ئەیبەن لەگەڵ خۆیانە ئەمە زۆر زۆر گرنگە بۆ بیر هێنانەوەتان کاتێک کە ئەڕۆن بۆ سەفەرەکە لەگەڵ خۆتانا پاسپۆرتەکە بەرن. دەست خۆش لە ئێستایا چی خەتێک زۆر باشە ینی بێ مشکلە ینی زیاتر هینی لەسەر ینی مشتەرەکان ئەوەی کە هەبێت ئێستا ئامۆژگاریەکان وا ئەخوازێت کە پێشتریش ئێمە بە خەڵکمان وتووە ئەگەر شتێک گرانتریش بێت لە agency تکت بکڕن باشترە چونکە agency باشترە جواب ئەیاتەوە وەڵام ئەیاتەوە پەیوەندیت هەیە لەگەڵیا بەڵام ئۆنلاین تۆ نازانی لە کوێت کڕیوە پەیوەندی ئەکەیت ئەم divert ی ئەو تەکا ئەو divert ی ئەو تەکا زۆربەی ئۆنلاینەکان ڕۆبۆرتن ڕۆبۆرتەکان دانرێن مەسەلەن ڕۆبۆرتی خۆیان ئۆتۆماتیکی سیستمەکە generate ی ئەو تکتاکە کە تۆ داوایەکەیت و ئۆتۆماتیکی ئەیبڕێ بەڵام agency پرسیاری لێ ئەکەی وەڵام تیاتەوە مەجای گۆڕینی هەیە مەجای وەڵامدانەوەی هەیە مەجای ئەوەی هەیە کە دەستکاری ئەو تکتانەت بۆ بکات باشترە هەرچەنە تۆزێکیش گرانتریش بێ باشتر و چاکترە من وای بە باش ئەزانم نەک من هەر بۆی بڵێم لە ئایجنسیەکەی من بیکڕن لە هەرج ئایجنسێکی کە ئەیکڕن agency زۆر زۆر باشترە وەکو لەوەی کە لەسەر ئۆنلاینیش بیکڕی بەڵام لە هەموو گرنگتر پاسەپۆرت لەگەڵ خۆتا ئەبەی ئەو کەسانی کە ئەچن بۆ سەفەر بۆ ئەوانی کە ئەڕۆن بۆ ئێران ڤیزەکانیان لەگەڵ خۆیانە بەرن پاسەپۆرتەکەم بەرن شەش مانگ کەمتری تیا نەمابێ ئەوەی travel document ی هەیە کە بۆ ئێران ئەڕوا قەت تکتی یەکسەر نەکرێ بە هیچ شێوەیەک ئەو خۆشەویستانەشی کە ئەڕۆن بۆ عێراق و مەسەلەن travel document یان هەیە nationality یان ئێران هەیە ئەمە لە هەمووی گرنگترە ئەمە attention ێکی تازەیە یاخود ئەوانەی کە nationality ەکەیان سووریە پێشوەخت لینکی حکومەتی هەرێمی کوردستان هەیە ئەتوانن لەسەر ئەو لینکە ڤیزە ببڕن و ڤیزەکە ئەتوانن لای ئێمە بەردەسە ئەتوانین دوایش لە بە کاک ڕزگار ئەڵێین لینکەکەتان بۆ دابنێ و لە comment ا دایبنێن و خەڵک ئیسفادەی لێ بکات و لەسەر ئەو ئی ڤیزایە ئەتوانێ apply ڤیزە بکا هەر لێرە ڤیزەکە بۆ مانگێکە 72 دۆلار و چەند سنتێکە ئەتوانێ بیبڕێ بۆ ئەوانەی کە بۆ nationality یان ئێرانیە travel document ن یاخود ئەوانەی کە travel document ن nationality ەکەیان سووریە بەڵام بۆ ئەوانەی تر کە travel document یان هەیە یاخود nationality جیاوازتریان هەیە پێویستە لە ڕێگای محامیەکانی هەرێمی کوردستانەوە ڤیزە وەربگرن چونکە جگە لەو دوو وڵاتەی کە باسمان کرد سووریا و ئێران ناتوانی ئەلکترۆنی ڤیزا لەسەر ئەو لینکە وەربگریت. زۆر سپاس بۆ کاک چاوەکەم حاجی عەدنان. سڵاو و ڕێزمان هەیە و هیوادارم هەموو کەسێک سەفەرێکی پڕ خێر و خۆشی بکا بە سەلامەت بڕوا و بە سەلامەت بگەڕێتەوە و سڵاو ڕێزم هەیە بۆ هەموو بینەرەکانت. زۆر سپاس کاک حاجی چاوەکەم عەدنان. زۆر بەڕێزی سپاس بەڕێزی. کە تا ئێستا بینەرمان بوون.